بەڕێزان ڕەنگە پێتان سەیر بێ کە بۆ یەکێک لە پرۆشە شکسواردەکانی حکوومەتی هەرێمی کوردستان شەقامی بەختیاریم هەڵبژاردووە کە خەڵکی شارەکە پێی دەڵێن پۆزەکە ڕەنگە بپرسن بۆ با من پێچان بڵێم ئەم ڕەسیفانەی کە لە تەنیشتی مندان ئەم چاڵ و چۆڵەی کە خۆڵی تێدا کۆبۆتەوانێ لە ماوەی دوو ساڵی ڕابردوودا کە ئەم پرۆژەیە کراوە چەند بەردێک دانراوە بە درێژایی شەقامەکە دەبوایە ڕەنگ بکرایە و دەبوایە کە ڕووناشی بۆ دابرایە بەڵام حکوومەتی هەرێمی کوردستان ئەوەندە دەستەوەسانە تەنانەت نەیتوانیوە ئەم پرۆژە پچووکەش تەواو بکا لە کاتێکدا ئەم شەقامە شەقامێکی گرنگە گەشتیار پێیدا تێپەڕ دەبێ خەڵکی شارەکانی دیکە کە دێنە سلێمانی یەنە ئەم شەقامە جوانترین و باشترین ئۆتۆمبیلەکان لەم شەقامە خۆیان نمایش دەکەن بەڵام حکوومەتی هەرێمی کوردستان ناتوانێت تەواوی بکا لە بەرامبەردا چیان کردووە هاتوون بە درێژایی شەقامەکە عەمودیان بە شۆستەکەیان داکوتیوە و فلێکسیشان هەڵواسیوە من بەزەمەتان بۆ حساب دەکەم بزانم چەند عەمود و فلێکسە وەی کە دواتر پێتان بڵێم ڕەنگە هەر بە پارەی ئەمانە ئەم شەقامە تەواو بکرایە بەڕێزان ڕەنگە ئەمە کورتترین و چووکترین شەقامی سەرەکی بێ لە سلێمانی بۆیە ئەم شەقامەمان هەڵبژارد لەبەرەوەی کە پرۆژەیەکی شکسواردی حکوومەتی هەرێمی کوردستانی تێدایە هەموو عەمود و فلێکسەکانم حساب کرد بۆم دەرکەوت بە درێژایی شەقامەکە 151 بۆری بەم پرۆژە شکسواردی حکوومەتی هەرێمی کوردستان ئەدا کوتراوە 302 فلێکسی کاندیدەکان بە بۆریەکانەوە هەڵواسراون تەلەفونم کرد پەیوەندیم کرد وتم ئەمانە چەندی تێدەچێ پێیان وتم هەر بۆریەک لەم بۆریانە 100 دۆلاری تێدەچێ و هەر فلێکسێکیش 25 دۆلاری تێدەچێ بە کۆی گشتی کۆمان کردەوە بۆمان دەرکەوت کە 22650 دۆلار تەنها لەم شەقامە بۆ بانگە شێوەژاردنی لایەنە سیاسییەکان تەرخانکراوە ڕەنگە تەنها تەواوکردنی ئەم پرۆژەیە میوەی پارەی ئەم بانگەشەی تێ بچێت شەقامی 100 مەتری سلێمانی یان ئۆتۆبانی بابان کە تاکە پرۆژەی ستراتیژیە بەرپرسانی سلێمانی شانازی پێوە دەکەن لە 11ی حەوتی 2020 بەردی بناغەکەی دانرا بە چەند قۆناغێک بڕیار بوو جێبەجێ بکرێت گوژمەی پرۆژەکە 400 ملیار دینارە و بڕیار بوو لە ماوەی 1100 ڕۆژ واتە تاوەکو 38ی 2023 تەواو بکرێت بەڵام ئێستا تەنها لە 160 شەقامەکە تەواو بووە لە کاتێکدا 14 مانگ بەسەر وادەکەی تێپەڕیوە باسم کرد کە هیچ پرۆژەیەکی ستراتیژی لە 5 ساڵی ڕابردوودا لە سلێمانی دروست نەکراوە هەردوو ئەندەرپاسی فاروق و یەکتر بڕیارام سەرمایەدار دروستی کردن حکوومەتی هەرێمی کوردستان یەک دیناری تێدا خەرج نەکرد کام پرۆژە تەواو بوو بە پارەی سەرمایەدار لە ماوەی دیاریکراوی خۆیدا بە کۆمەڵێک ئۆتۆمبیلی جامڕەشەوە هاتن چاکەت و پانتۆڵێکی لەمەی من زۆر ڕاقیتریان لەبەردا بوو بەس قردێلەکەیان بڕی هەرچەنە لایەوە وێ مەژڕوم بوو بەڵام وتمان با ڕوونتری بکەینەوە کە ئیدارەدانی شار و شارستانیەت و بەڕێوەبردنی خزمەتگوزاری و چاکسازی و دروستکردنی پرد و پرۆژەی ستراتیژی بەڕاستی بە پارتی وێکێتی ناکرێت ئەوان چەند کارێک دەزانن داهاتی ناوخۆ کۆبکەنەوە و بڵێن دیار نییە پارەمان پێ نییە داهاتی گومرک کۆبکەنەوە و بڵێن ون بووە نەوت بە قاچاق بنێرن و بڵێن نازانین داهاتی نەوت چەندێکە و چی لێ دەکرێ ئەوە ئەوان دەیزانن دروستکردنی عامودە هەڵواسینی فلێکسە پارە خەرجکردنە بۆ شەڕەپەڕۆ و سپۆنسەرکردنی پێیج و کۆمەڵە شیترە کە بەڕاستی من ڕووم نییە باسی بکەم هەموو ئەمانە لە خیابی ئۆپۆزیسیۆنێکدان دەبزوتنەوەی گۆڕان دەڵێ من دەبمەوە بەو هێزەی ستۆپ بە هەموو ئەم هەدەردانانە بکەم کە یەکێتی و پارتی چەندین ساڵە لە خیابی ئێمەدا دەستیان داوە